ئەوڕۆ بەناوی حکوومەتی هەرێمی کوردستان و ئەندامانی کابینی حکوومەتی هەرێمی کوردستان لە بۆ ڕێزگرتن و پێشکەشکردنی سوورەتی فاتحە ئامادە بووین لەسەر مەزاری خوا لێ خۆشبوو سەرۆک مام جەلال تاڵەبانی. جگە لەوەی کە بە ئەرکی حکوومەتمان زانی کە ئەو حوزەرەمان هەبیتن لە بۆ پێشکەشکردنی پرسە، لە هەمان کاتیش وەکو کابینە کە پێکهاتەی هەموو لایەنە سیاسیەکانە لە ڕووی پێشکەشکردنی سوورەتی فاتحە و هەروەها یەکڕێزی و تەبایی لە ناومان لەو ئانوستاتەدا کە کوردستان بە بارودۆخەکی زۆر سەخت تێپەڕ دەبیتن، ئەو یەکڕێزی و ئەو تەباییەی کە خوا لێ خۆشبوو مام جەلال خەباتی لە بۆ دەکرد، ئەو ڕوڕەنگدانەوەی لە سەرتاسەری کوردستان دەبینین. پرسە و سەرخۆشی خۆمان بە خانەوادەی خوا لێ خۆشبوو جەنابی مام جەلال و برای بەڕێز و خۆشەویستمان کاک قوبات تاڵەبانی جێگیری سەرۆکی ئەنجومەنی وەزیران و هێرۆخان و کاک بافڵ و سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و سەرجەم خەڵکی کوردستان پێشکەش دەکەین. کۆچی دوایی بەڕێز مام جەلال خەسارێکی گەورە بوو لە هەموو کوردستان و بگرێ لە ناوچەکەش و ئەو ڕێوڕسمە شایستەی کە لە هەفتەی ڕابردوو لە فڕۆکەخانەی سلێمانی پێشکەش کرا لایەقی ئەو خەبات و ئەو شۆڕجێڕەی جەنابی مام جەلال بوو کە لە ماوەی 6 ساڵ زیاتر پێشکەش بە خەڵکی کوردستان و بگرە عێراقیشی کرد. هیوادارین کە لەمە دووە هەنگاوەکانمان بەرەو ئامانجی کۆتایی گەلەکەمان و ئەو خەبات و ئەو ئامانجانەی کە خوا لێ خۆش بوو و بگرە سەرکردەکانی ترمان و پێشمەرگەکانی کوردستان خەباتیان لە بۆ لە پێناوی کرد و خۆیان بەخش کرد، ئەویش خەباتی کۆتایی یاخود ئامانجی کۆتاییمانە بە گەیشتنی کە کوردستانێکی سربەخۆ بیتن. دووبارە بە ناوی ئەندامانی کابینی حکوومەتی هەرێمی کوردستان پرسە و سەرخۆشی خۆمان ئاراستەی هەموو خەڵکی کوردستان دەکەین. ئینشاءڵڵا خوا بە بەهەشتی بەرینی شاد دەکاتن. ئینا لله و ئینا ئیلەیه ڕاجعون.